Xatan lê bir hawrayan u xoşewistan, xoşhal bun la video işte petan geçniyorlar. Video bahsi viza ve kein zorakan viza, viza Amerika. Çom bituanin viza Amerika man daske wa zorakan viza tsia lam video da. Wala video kani da hatu da baz o drin ka çom bituanin viza Amerika man daske çom forma ka prkeno. اما در برای ویزه چه جور ویزه که هست؟ زیادتر لبیس جور ویزه ناکوزبری هست با کسانی که به شوی کهاتی گشت دکن با امریکا و چندین جوری تری ویزش هست که دکریت دو بش جورکانی ویزه سردانی کرد و جورکانی ویزه کوزبری جورکانی ویزه سردانی کرد لیره دو بش من هیا پولکانی اوی غیری کوزبری هیا اوی کوزبریش هیا است اوانی کوزبری امانه ده گریتوا ام کسانه تانن سردانی بکن مثلا ورزشوانه یا بو کبرکه ده چه یا سپوری اکی هیا سپوری پیشه یا سردانی کار کریکار انتقالی اندامیتی فروکانی امانه هموی دەتوانن سەردانی بکەن کرێکاری ئاینی یاخود خوێندکاری ئەکادمی پیشەیی کشتوکاڵی ئەمانە دەتوانن ڤیزەی ئەمریکا وەربگرن دەتوانن ئەم لیستە بخوێننەوە ئەمە تەنیا بۆ سەردانیکەرە واتە تۆ سەردانی ئەمریکا دەکەی و دەگەڕێەوە بە شێوەیەکی کاتی بەڵام بۆ کۆچبەریشمان هەیە ڤیزەی کۆچبەری بۆ ڤیزای کۆچبەریەکە ئەمانە دەگرێتەوە بۆ نمونە خزم و خێزان یعنی خێزانە کە سپۆنسەری تو بکە و یان هاوسەری هاوڵاتیەکی ئەمەریکی کە هاوسەرگیری لەکرد کەسێکی ئەمەریکی دەکەی ئەو کات دەتوانێت سەپۆرتت بکە یان بەخێوکردنی مناڵانی هاتیو لە نێوان وڵاتاندا هەندێک لە ئەندامی خێزانی هاوڵاتیانی ئەمەریکا هەندێک ئەندامانی خێزانی نیشتەجێی ئەمریکای هەمیشە دەرێ بەشێک لە خێزانەکەی تو لە ئەمریکا نیشتەجێی بی یاخود ئەوان سەپۆرتت بکەن کە دەتوانی بەم شێوەیە وەرگری لێرانە باسی لە کرێکاری ئاینی کردی دەتوانی و وەرگێڕ هەیە وەرگێڕی عێراقی و ئەفغانی ئەوانیش دەتوانن ڤیزە وەربگرن واتە لەوێ نیشتەجێ بن ئەو ئەفغانیانە اما جۆرەکانی ڤیزا بوو تا ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ پێش ئەوەی کۆتایی بە ڤیدیۆکە بینین تکایە سەبسکرایب کەناڵەکەمان بکەن چونکە ڤیدیۆی تازەتر دروست دەکەم لەسەر ئەو بابەتە بۆ ئەوەی کە بڵاوم کردەوە ڕاستەوخۆ ڤیدیۆکانتان بۆ بێت بۆیە سەبسکرایبی کەناڵەکەمان بکەن خواتان لەگەڵ